بنەمای شانۆگەریەک یەکەمین چالاکی هونەری لە دوای بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە شاری سلێمانی دەستی پێکردەوە. جیاوازی گەورە لە چاو کاتە ئاساییەکان تێبینی دەکرا. میوانانی بەشدار بوو هەر لە دەردتان ئەوەی هۆڵەکە پێداویستی تەندروستی و سەلامەتەکانیان بۆ دەستەبەرکرا بوو. شانۆگەری هیچم نییە بی شارمەوە لە نواندنی ئەکتەرانی کۆڕی شانۆی باە دەستی پێکردوو. ناوەڕۆکەکەی باز لە پەیوەندی کۆمەڵایەتیەکانی ئەمڕۆی خێزانەکان و ئەو گرفتانە دەکات. خراپ بەکارێنانی ئامێرەکانی پەیوەندی بە تایبەت مۆبایل کاریگەری نەرێنی هەبوو لە سەریان. کارەکەی ئێمە بە هەمان میکانیزم و بە هەمان ستانداردی ئەوروپا کە ئێستا هۆڵەکانی شانۆ لەوێ کراوەتەوە، ئێمەش بە هەمان شێوە لێرە ئەو تابڕانە کۆمەڵایەتی یان ئەو ڕێکارە خۆپارێزانی کە لەوێ هەیە لێرەش بە هەمان شێوە هەیە کورسیەکان وەک ساڵانی ڕابرد و خەڵک ناتوانێت بێتەوە ناو هۆڵەکان. یانەگەر بە نمونەم هۆڵی ئێمە 400 کەسە گرێت، بەڵام بە دڵنیاییەوە 400 کەس ناتوانێت بینەری ئەم نمایشە بێت. دیاریمان کردەوە بۆ 170 کەس دەقەکە دەقەشی کۆمەڵایەتی هەموو ئەو چیرۆکێکە لە ناو دەقەکەی هەیە پێوەستە بە ژیانی ئێمە و یانی ڕنگدانەوەی هەیە لەگەڵ ژیانی خەڵکدا. ئەو بینەری کە ئیشەکە ئێمە بینێت ئەگەر لە خۆیان ئەم کێشەیە ڕووی نەدابێت لە کەسێکی نزیکیدا لە هاوڕێیشیدا ڕوویداوە. جێی دڵخۆشی ئێمە دوای 4 مانگ لە پرۆڤەکردن ئەمڕۆ گەیشتینە ئەوەی کە نمایشێکی تایبەت بۆ کارمەندانی تەندروستی بکەین. ئەمیش بە هۆی ئەو چەند مانگی کە ئەو چەند مانگێکی کە ڤایرۆسی کۆرۆنا ڕووی لە وڵاتەکەمان کردووە، ئەو 6 مانگێکە کارمەندانی تەندروستی بەڕاستی هیلاکن بە هاو نیشتیمانیانی ئێمەوە. ئێمەش وەکو ڕێزێک لە ماندووبوونی ئەوان کە ماوەی چەند مانگە ئەم ماندووە بن، ویستمان ڕۆژێک تایبەت بکەین بە وەکو پێشکەشی بکەین بە کارمەندانی تەندروستی. هەڵبەتە شاری سلێمانی شاری ئەدەب و ڕۆشنبیری و پایتەختی ڕۆشنبیریە، دەبێت بەردەوام چالاکی هونەری دابێت بە پارێزگاریکردن لە ڕێنماییەکان، ڕێنمایی تەندروستیەکان چالاکیەکان دەست پێکاتەوە. ئەمڕۆ ئەم شانۆگەری جوانەمان بینی، هەڵبەتە سبەی پێشانگایەکی 100 کەسی ئەبێنین و بەردەوام چالاکیەکانی تریش لە مۆزیکە و ئەوانی تری بەردەوامە بێت. هەر لە چوارچێوەی یەکەم ڕۆژی کارەکانی ئەم بەرهەمە هونەری هەرێک لە پارێزگار و بەڕێوەبەری شانۆی سلێمانی وتەیەکیان پێشکەش کردوو. خۆشحاڵیان بە دەستپێکردنەوەی وەها کارێک ڕاگەیاند کە خەڵکی ئەم شارە بە تامەزرۆییەوە چاوەڕوان و خولیایان هەیە لە بەرهەمەندانی پایتەختی ڕۆشنبیری. خۆمان بە شانازە زانین کە جارێک تر توانیمان وەکو هەموو کارە هونەریەکانی تری لە ماوەی دو ساڵ و نیوی ڕابردووە لە سلێمانی کراون پشتیوانی ئەم کارەش بکەین و بتوانین لەگەڵ یانابین بۆی بتوانین ئەم بوارانە وەکو وتم ڕۆحێکی تازە بە سەردەمی دوای کۆرۆنایە بکەنەوە. لێرە و پێتان ڕاگەیەنین کە بە دوای ئەم شانۆیە چەند شانۆیەکی تریشمان ئامادەیە بۆ نمایش. دیارە ئەو شانۆیانی کە بەنیاز بووین نمایشیان بکەین هەرمیان ئامادە بوون بۆ ڕۆژی جیهانی شانۆ واتە 27 سێ، بەڵام بەلەبەر چاوگرتنی ڕێکارە تەندروستیەکان و ئەو نەخۆشیەی لە ئارادا بوون نەمانتوانی هیچ کام لەو شانۆییانە نمایش بکەین. بە بڕیاری لژنەی باڵای ئۆپراسیۆنی بەرەنگاربوونەوەی کۆرۆنا بۆ لە مۆدوان نمایش و چالاکیە هونەرەکانی سلێمانی لە چوارچێوەی ڕێنمایە تاکپارێزی و تەندروستیەکان بەڕێوە دەچێت. ئەم شانۆگەریەش کە بەنەوەبەری سەردەمی کۆرۆنا دادەنرێت لە ڕۆژانی 6 ئەم مانگە تا دوو هەفتەی ئایندە لە هۆڵی ڕۆشنبیری سلێمانی ڕۆژانە لە سەعات 5:30 ئێوارە لەلایەن تیپی کۆڕی شانۆیی با و لەگەڵ ژمارەیەک لە ئەکتەری بە ئەزموون کارەکانی بەردەوامیان دەبێت. داسیار محەممەد گەلی کوردستان، سلێمانی.